قسەیەکی زۆر جوانی بۆتی هەیە، ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ، خوا عەفوی کا و دەرەجاتی عالی بێ، باسی لاویەتی خۆی ئەکا، ئەڵێ وتارێکم دا خەڵک زۆر مەدحیان کردم، ئەی ئافەرم و وەڵڵاهی تۆ لە باو و باپیرێ باشتری و ئێ تەبعەن باوکیشی عالمێکی زۆر گەورەیە، باپیری خەتیبێکی زۆر گەورە بووە. ئەڵێ ئەوەنەیان مەدح کردم، ئەڵێ وەکو سەرخۆشم لێیە، ئەڵێ ئاگام لە خۆم نەبوو لە خۆشیە، ئەڵێ سەرخۆش چۆن بەم لا بۆ لا ئەکەوێ، ئەڵێ بەخوا منیش خەریک بوو ئاوا بەم لا بۆ لا ئەکەوتم، ئەوەنە هەڵا بوو بەسەر منە. جا ئیتر باسەکە دەڵێ لە گەڕەکەی خۆمان لەو سەرەوە من دەرکەوتم، ئەڵێ پیاوێکی سەرخۆشیش هەبوو دراوسێمان بوو، ئەویش لەو سەرەوە دەرکەوت، ئەڵێ ئەو بەم دیو بەو دیوە ئەکەوت عارەقی خواردووە، ئەڵێ منیش ئەکەوتم ئەوەنە خەڵک مەدح و سەنایان کردبووم. ئەڵێ هەرچی سەیرم کرد لای خوا ئەو لە من باشتر. ئەڵێ کە گەیشتمە لای دەستم ماچ کرد، ئەڵێ ئەویش دەستی بردە دواوە سەیر بوو بەلایەوە، بە پشتا خۆی کردەوە ماڵی خۆیانە. ئەڵێ نوێژی بەیانی کە چوومە مزگەوت سەیرەکەم ئەو پیاوە لەناو مزگەوتە. ئەڵێ ئەگریێ فرمێسک بە چاوێتە خوارەوە. ئەڵێ دوای وتی هەی گەنج تۆ وەرە بەس پێم بڵێ بۆ دەستی منە ماچ کرد؟ وتم وەڵاهی تۆ لە بەرەوەی لە لای خوا لە من باشتر بووی. ئێستەش کەوا پێش من هاتیتە ناو مزگەوتەوە وەڵاهی ئێستەش باشتری. ئەڵێ زۆر گریا. دوای وتی گوێ بگرە ڕۆڵە یەک شت هەبوو شانازیم پێوە کردووە کە دراوسێ باوکە بووم کە بە حەیاتی دڵی ئازار نەداوم، بەس ئەم هەڵوێستەی تۆ منی کەلەپچە کرد، ئەوە پەیمانت ئەدەمێ جارێک تر عارەق نەخۆم. ئەڵێ وتم دە بەخوا ئێستەش لە من باشتری کە ئەوەندە لای خوا گەورە بووی، من ئەوەنە خەڵک مەدحی کردم تێک چووم.